بە بڕوای چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی و ڕۆژنامە نووسان ئەو ناوانگەی کە گەلی کوردستان پەیدای کردووە بەهۆی جەنگی دژ بە تیرۆریستانی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش دەسەلاسی نێودەوڵەتی ڕووی لە کاڵبوونەوە کردووە هۆکارەکەشی بەوە دەگەڕێتەوە کە لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان یەک گوتار نین لەگەڵ ئەو تەبابوونی ئەخلاقی کە لە مابینی لایەنە سیاسیەکانە بە ئایدۆلۆجیا جیاوازەکان ئەگەر یەک گوتار و یەک فکر و یەک عەقڵی نێنە مەیدان و عەقڵی خێڵەقی بێنە مەیدان بە حەتمەن ناوبانگی کورد نەک نامێنێ هەر بوونیشی نامێنێ لە ئێستاشە کە حالین لە کاتی ئەم شەڕەدا خۆی بخۆی تەئسیراتێکی زۆری هەیە لەسەر ناوبانگ و پێگەی کورد تۆ بە درێژایی مێژوو کورد ئەوەی کە زەبەری پێهێنا و کە شکستی خواردووە بەدەستی وە کێشە ناوخۆییەکان بۆ جیالەوەی کە لە ناوخۆدا زیاتر کێشەکان هێندە زەق بۆ تۆ کەوای کرد زۆر جا دەستی دەرەکی وڵاتانی تر ڕاکێشن بۆ ناو هەرێمی کورسان تا ئێستا لە سەراستی نێودەوڵەتی گەلی کورد بە جەنگاوەری ئازا ناو دەبرێ پەرلەمانتارێکی کوردیش دەڵێ ئەوە جێگەی نیگەرانیە هێشتا کە کورد ناسنامەکەی بریتیە لە جەنگاوەری ئازا ئێمە لە سەردەمی سەلاحەدین ئەیوبیەوە بە نەتەوەی کوردەوترێت نەتەوەیەکی ئازا بەڵام لە بەرامبەر ئازایەتیدا گەلی ئێمە مەکسەبی نیشتیمانی و نەتەوەی و دیموکراسی ئەوێ بەڵام ئەمە هێشتا بەدەست ناتوە تۆ بزانە دوای شەڕی داعش دەبینین هێشتا مەترسی لەسەر کەرکووک و ناوچەکانی تری کوردستان هەیە و ئاماژەکانی دیارن و ئێمە لە ئایندا تووشی ڕوبەڕووبوونەوەی مەترسیدار لەگەڵ هێز عێراقیەکان دەبینەوە چونکە ئەو عەقڵەتە هێشتا نەگۆڕاوە کە پێوابێ ئەو شوێنانەی کە بە خوێن ئازادکراون دەبێت بەشێکی ڕاستەقینە بن لە کورد و کوردستان و ئەوە ڕاپرسیەکی ناڕاستە خۆیە کە خەڵکی ئێمە خوێنیدا لە ئازادکردنی ئەو ناچوانە کە سوپای عێراقی تەسلیمی داعشی کرد لەبەر ئەوە ئێمە ملبلانەیەکی تونتر لە ئایندە لە پێشمانە و گەلی کوردە بێ خۆی یەک خاپەڕەمانەکەی یەک خاتەوە حکوومەتەکەی ئالوگۆڕی بەسەردا بێنێ ئەم حکوومەتە شکست خواردووە ناتوانێ مستەلزەماتی خەڵکی کوردستان دابین کا لەبەر ئەوە ئەبێ ئالوگۆڕی بەسەردا بێ و پەرلەمان تەفعیل بکرێتەوە و هەموو دامزەزەکان لەسەر بنەمای یاسا کاریان پێ بکرێت و شەرعەتیان پێ بدرێت بە درێژایی مێژوو نەتەوەی کورد بەرامبەر بە دژمنانی یەکدەنگ و یەکگوتار نەبووە ئەگەرچی ئەوەش زیانی هەبووە بۆ سەر نەتەوەی کورد بەڵام هێزە سیاسیەکانی کوردستان سوودیان لەو هەڵەمێژوویانە نەبینیوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان